گرنگی ناوچەکە لە ڕووی ڕوەکی خۆڕسکەوە وایکرد دامەزراوەی ڕوەکی کوردستان توێژینەوە لە شاخی حەسەن بەگ بکەن و وەک ناوچەیەکی گرنگی جۆراوجۆری ڕوەکی و کاریگەر بۆ ڕووبەڕووبوونەوەی گۆڕانی کەشوهەوا بیناسێنن. لێرە لە شاخی حەسەن بەگ چەند دانەیەک لە بەڕووی قەوقازی ماوە کە تەمەنیان بۆ نزیکەی 500 ساڵ دەگەڕێتەوە کە ئەم جۆرە لە هەرێمی کوردستان تەنها لێرە ماوەتەوە بۆیە کار دەکرێت بۆ پاراستنی و بەرهەمهێنان و زیادکردنی جۆرەکەی. و ئەم ناوچانە ناوچەیەکن پێی دەوترێت ناوچەی پەناهەندە بۆ ناوچەکانی تر. یەعنی ئەگەر لە شوێنێکی تردا باڵندەیەک، ئاژەڵێک، حەیواناتێک لێی بقەومێ، ڕەو دەکا و دێ لەم ناوچانە ناوچەی ئارامن تێیدا دەمێننەوە. ئەمە لە لایەک. لە لایەکی تر بە دڵنیاییەوە بوونی داری شادار و هێشتنەوەی لە ناوچەکەدا و زیادکردنی جارێکی تر بۆ ئەوەی کە ناوچەکە دابپۆشێ بە دڵنیاییەوە ئەمەیش هۆکارێکی ترە بۆ ئەوەی کە ئێمە خەتەریەت لەسەر شاخی حەسەن بەگ و گرنگی ناوچەی شاخی حەسەن بەگ بە هەموو لایەک ڕابگەیەنین. 350 بۆ 400 ساڵ ببێت. بەپێی داتاکان 60% ی زیاتری ڕووەکە سروشتیەکان لەسەر ئاستی هەرێمی کوردستان کەوتوونەتە دەڤەری ئیدارەی سۆران، هەریەکە لە ناوچەکانی برادۆست و باڵەکایەتی و ڕەواندز، بۆیە پێویست دەکات ناوچەکە پارێزگاری لێبکرێت. هەروەها ئەم ناوچەیە سەد جۆر ڕووەکی هەیە کە لە ناوچەکانی تری جیهان نین و تایبەتن بە سنووری ئیدارەی سۆران. هەرچیمان کردووە ئەم ناوچەیە بپارێزین. بۆ؟ لەبەرئەوەی تۆ 60% ی ڕووەکی سروشتی دەکەوێتە ئەم ناوچانە. وە خاڵێکی تر، کۆتا خاڵ کە دەمەوێت ئاماژەی پێ بدەم ئەوەیە کە ئەم ناوچەیە خاوەنی زیاد لە سەد جۆر ڕووەکە کە تایبەتە بەم مەنتیقە. لە هیچ شوێنێکی تری دونیا بوونی نییە. من لە هەفتەکانی پێشووترا وتوومە بۆ نموونە کەوزینیا ڕەڤاندوزیانا، ئەسترەگاڵس هەڵگوردینێنسس، کەوزینیا قەندیلیکا، کەوزینیا کوردیکا، ئەمانە هەمووی ئەو ڕووەکانەن کە تایبەتن بەم مەنتیقە. لەناوچوونی سروشتی کوردستان لە دار و درەخت و ڕووەکەکان یەکێک لە هۆکارەکەیان نەپاراستنیانە لەلایەن مرۆڤەوە. زۆرینەی دارستانەکانی کوردستان بەهۆی سووتان یاخود بڕینەوەی دارەکانیانەوە بۆ وەرزی زستان لەناوچوون، هەر بۆیە ئەرکی حکومەتە بە دابینکردنی نەوت و هۆکارەکانی خۆگەرمکردنەوەی هاوڵاتیان دارستانەکان لە بڕین بپارێزێت. تەبعەن یەکێکە لە لەو هۆکارانەی کە ئێمە بتوانین ژینگە بپارێزین بابەتی سوتەمەنییە، بە تایبەتی ئەو ناوچە شاخاوییانە. ئێمە پار ساڵیش هەوڵێکی جدیمان دا، ئێستاش لە هەوڵی جدیداین بۆ ئەوەی بتوانین لە کاتی خۆی ئەمە ئەو سوتەمەنیانە بە ناوچە شاخاوییەکاندا دابەش بکەین بۆ ئەوەی خەڵک پەنا نەباتە بەر بڕینەوەی دار و درەختەکانی ئەم ناوچەیە. لە هەرێمی کوردستان ڕاوکردن، شێواندنی سروشت، بڕین، سووتاندنی درەختەکان و شەڕی بەردەوام لە ناوچە شاخاوییەکان وایان کردووە گۆڕانکاری گەورە لە سروشت ڕووبدات و لە چاو ساڵانی ڕابردوو ئاژەڵی کێوی بەرەو کەمبوونەوە بچێت و دار و درەختەکانیش لەناو بچن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، شاخی حەسەن بەگ.